هەڵمەتی بڕینی سەرپێچەکانیە و لە سنووری پارێزگای هەولێر دەست پێ دەکات کە دەبێتە هۆکارێک بۆ چارەسەرکردنی کەمیاو و لە سنووری پارێزگای هەولێر. بۆ مەبەستاش بە بڕیارێک لیژنەکانی قایمقامێت و بەڕێوەبەرایەتی ئابی هەولێر سەرجەمە وڵاتیانیان ئاگادار کردووەتەوە کە تا 23 مانگە و سەرپێچیانەی هەڵگرن کە کردوانەتە سەر تۆڕی ئاوی گشتی. لە دوای ئەو بەروارەوە سزای هەر کەس و لایەنێک دەدرێت سەرپێچی ئەنجام دابێت. قایمقامی هەولێریش دەڵێت هەڵمەتەکە فراوانە و هەر کەسێک سەرپێچی کردبێ سزا دەدرێت و بە بڕینیە و سەرپێچیانەش ڕێژەی پێدانیا و بە هاوڵاتیان زیاد دەکات. چەند گەڕەکەیەک قەیرانی ئاو هەیە، خود قەیرانی کەمی ئاو هەیە، هۆیە کەشی زۆر هەیە. یەک لە هۆیە سەرپێچیەکانەوەیە ئەو ڕێژەی کارەبا کە دەدرێتن بە تۆڕی گشتی کارەبا ڕێژەکەی کەم بوویتەوە و خەڵک پێداویستی زیاترە لەسەر ئاو بە وەرزی هاوینان زیاتر ئاو سرف دەکاتن. ئێمە کۆبنەوەیەکمان ئەنجامدا لە دوا کۆبنەوەمان لەبەر ئەوەی پێشتر چەند کۆبنەوەیەکی تریشمان ئەنجامدا بوو بۆ چارەسەرکردنی ئەو چێشێ، لەبەرەوەی یەک لە هۆیەکان ئەو باخچانەی پێشماڵانە کە خەڵک دروستی کردووە. بەڕاستی لە چەند ڕوویەکەوە ئەو باخچانە شیاونینە، وەکو ئەوەی کە ئەگەر ئاوی بە زێدەڕۆی بۆ ڕاتشاوی بۆ نمونە لە بۆڕی سەرەکی گەڕەکی تۆڕی سەرەکی گەڕەک ئاوەکی تایبەتی بۆ باخچەکەی ڕاتشاوی نەک لە ئاوی ماڵەوە بەسۆن دەبیێنێ کە لەسەری ئەژمار دەکرێتن کە پێوەری پێوەیە. بەڕێوەری گشتی ئاو و ئاوەڕۆی هەولێریش دەڵێت ئەو سەرپێچیانی کە کراوەتە سەر تۆڕی گشتی ئاو کێشەی کەمیاوی دروست کردووە لە هەولێر و دروستکردنی باخچەیەکی زۆر لە بەشێک لە گەڕەکەکان بۆتە هۆکارێک بۆ بەهەدەردانی ئامی نیشتیمانی. ئەلان جەنابی پارێزگارەوە ئەلانیش بۆ دەکرێتن بە تاکیدی چەند ڕۆژێک دەدرێ بە هاوڵاتیان و هەم لە میدیا و هەم لە سۆسیال میداوە بە تەواوەتی بڵاو دەکرێتەوە بۆ هاوڵاتیان کەەوە خۆبەخشانە لە ماوەی ئەو دەڕۆژ دوازدە ڕۆژەی کە هەیە لە بەردەستیان کە بەخۆیان سیازەکان و ئەو تەزاوزاتانەی کە هەیتیان هەم سیاز و پەرژینی باخسەکانیان هەم ئەو بۆڕیانی کە ڕایان کێشایە بۆ باخسەکانیان بیبڕن، ئەگەر نا تووشی غەرامە دەبن، تووشی لێپێسینەوەی یاسایی دەبن و تەعهودیشیان پێپڕ دەکرێتەوە بە دووبارە نەکردنەوەی و هەر تیمێکیمەش ئەگەر هەستێتن بە بڕینی هەر سەرپێچیەک لە سەرپێچیانە بە دڵنیاییەوە پێبژاردن بە خاوەن ماڵەکە دەکرێتن. لە 23 تا 25 مانگە هەڵمەتی بڕینی سەرپێچیەکانی سەرتۆڕی ئاوی نیشتیمانی لەلایەن پارێزگاری هەولێرەوە دەست پێ دەکات بە ئامانجیەوەی سەرجەم و سەرپێچیانی ئەنجام دراون لاببرێن. هەر کەس و لایەنێکیش لەو ماوەی دیاری کراوە و سەرپێچیانە هەڵنەگرێت کە کردوێتە سەرتۆڕی ئاوی نیشتیمانی ئەوە بەپێی یاسا سزا دەدرێت و ڕوبەڕووی دادگا دەکرێتەوە. ڕێناس عەلی، کوردستان 24، هەولێر.